یەکێکیتری لە هەوڵەکان بەرهمێنانی کورتە فیلمی ملوان کیشینە کە لەلایەن بەڕێز شاه و تەختەقی و کاری لەسەرکراوە لە باشووری کوردستان و وا ئەم فیلمەش هەڵگری چیرۆکێکی جوانی کۆمەڵایەتی کوردییە کە بابەتی باوەژنەوە و کاریگەری لەسەر منداڵ و نەوەکان کە بابەتیشی گرنگە و ڕۆژانە چەندین لەم چیرۆکانە بیستین و کۆکردنەوەی چیرۆکانە و یاخودی چێک لەو چیرۆکانەی کا تەواو سەرنجڕاکێش بێت وە بە شێوازێکی فیلمی سینەمای کاری لەسەرکرێت بابەتیشی گرنگە هەم بۆ جوانی فیلمەکە و هەمیش بۆ بابەتیشی کۆمەڵایەتی وە لە ڕووی چارەسەرکردن و گەیاندنی ئەو پەیامە بە خەڵک لە ڕێگای سینەما و دیارە پەیامەکە خێراتر و ئاسانترە کارکردن لەسەر ئەم بابەتانە و لە شێوازی فیلمی سینەمای بابەتیشی گرنگە ئەم فیلمەش لەلایەن چەند لایەوێک و کاری لەسەرکراوە بڕیارە بەشداری بکات لە چەند فێستیڤاڵێکی گەورەی جیهانی کورتە فیلمی ملوانکەشین بەرهەمهێنرێت کورتە فیلمی ملوانکەشین لە دەرهێنانی شاه و تەختەقی سیناریۆی شادمان و بەرهەمهێنانی ئارش هەڵەبجی باسی خراپی زەردایک دەکات و بێئاگایی باوکیان بەرامبەر بە منداڵەکانیان دەکات و دواتر کۆمەڵێک ئەنجامی خراپی لێکەوێتەوە فیلمەکە بەشداری چەندین فێستیڤاڵی نێودەوڵەتی دەکات